وتم با چوونەکەم بۆ لای ژاڵەخان موفاجەئە بێت. فیعلەن موفاجەئەیە. موفاجەئەیەکی خۆشە ها؟ مامۆستا گیان سڵاوت لێ بێ بەخێر بێیتەوە. سڵاو لە ئێوەش بەخێر بن خۆشحاڵ بووم کە ئێوەم بینی زۆر سوپاسی شعورتان ئەکەم. کەی هاتیتەوە؟ وەڵای ئوستاز تەقریبەن نزیکەی پێنج ڕۆژە. ئەی بیری کوردستان دەکرد یا پڕۆژەیەکە بەدەستەوەیە؟ بڕوا بکە هەموو کەسێ بیری نیشتیمانەکەی خۆیەکا منیش کوڕی هەر ئەم خاکەم بە تاکید بیرمە کرد و پێویست بوو ئەم جارەش سەرێ لە وڵات بم و هاوڕێیان و خۆشەویستانم ببینم. ئەی کاری هونەری بەدەستەوەیە؟ وەڵی ئەمڕۆ مشکلەی هونەر خۆ دەزانی هەم ژیان هەم هونەر وەستاوە بەڵام لەگەڵەوەشا ئێمە بێ ئەمەل نین هەوڵێم ئەگەر شتێک هەبێ ئێستا دەرگاکان داخراون بکرێتەوە بتوانین هونەریش بکەین. شێرکۆی گەردەلوول ئەوەی کە هەموو ئاواتیان پێ خواست بووە سەر و سیما و سپی بوو. ئەێ مرۆڤ مادەم لە ژیانە بەردەوامە بێ هەموو مەرحەلەکانی ژیان ببینێ ئەنتۆنی کوین یەکێک لە هەرە ممەسلە جوانەکانی عالەم لە پیریا دەوری زۆربای بینی یعنی لە هونەرا تەمەن نییە گرنگ کارکردنە و هەموو مەرحەلەکانیش بۆ مرۆڤ جوانە دە سپی بێ یا ڕەش. تەندروستی و چۆنە ئێستا؟ وەڵڵاهی باشترم لە چاو خۆیان چونکە من دوو جار زەدە لێیام جارێکیان لە کوردستان جاریشیان لە ئەڵمانیا ئیتر ئەو مدەیەکی زۆر پەکم کەو بەڵام لەگەڵەوە ئێستا باشم بۆیە توانیم بشگەڕێمەوە بۆ کوردستان. بەتەمای گەردەلوول بەشداری بکەی؟ وەڵڵای ئەگەر هەبێ بۆ نا گەردەلوول ئێمە مێژوومانە ئەتوانین بەڵام ئایا ئەبێ یان نا ئەمە سوالەکە. بەدەر لە گەردەلوول هیچ شتێکی تر هەیە کە بەنیازبی؟ بەڵێ کاریشکەی درامیمان هەیە پێنج ساڵ لە هەولی بوونم تا ئێستا جوابی نییە کە ئیشی مامۆستا ئەحمەد ڕزایە نزیکەی سەد حەڵقەیە هیوادارم ئەم جارە ئەم کارە بکرێت و قسە لەگەڵ تیڤەکانە بکەم بتوانین ئەم بەرهەمە بێتە دی. لە چاخانی شەعبین چ یادگاریەکە هەیە لێرە؟ ئێمە لەگەڵ ئەدیبە کۆنەکان کەسە گەورەکانی ئەم شارە ئەلێرا فێری سیاسەت و ئەدەب و هونەر بوو ئێرە جێگەی ئێمە بوو هەر لە مامۆسا و شێرگۆڕە و بێگەرد و ئەوانی تیژەگری ئێمە یادەوەریمان زۆرە نیوەی ژیانمان لێرە بردووەتە سەر. چ پێناسەیەکە هەیە بۆ نیشتیمان؟ ئەو نیشتیمان دایکێتە لە دایک عەزیمتر نییە لە دنیا نییە دایکم. بڕیارێ نەیاوە بە تەواوەتی بگەڕێیتەوە بۆ ئێرە؟ بڕوا بکە ناتوانم ئەو قسەیە بکەم لەبەرئەوەی قورسە و ئێستاش کە نەخۆشم پێویستیم بە عیلاج هەرماوە لەبەرئەوە ئەگەر ژیان و تەندروستیم باش بێ حەتمەن هەموو کەسێ حەزەکا لە وڵاتەکەی خۆیان بژی و بمرێ. کاتێک هاتیتەوە بۆ ئێرە برادەرەکانت تۆیان بینی خەڵکی تۆ ئەبینن ئەڵێن چی؟ بڕوا بکە میللەتێکی ئەوەنە جوانین بڕوا بکە هەم لە ئەوروپاش هەواڵیان پرسیوم هەم لێرەش یانی دڵم کرایەوە زۆرێ لە خۆشەویستان و ئازیزانم بینی تەواو تەواو تەندروستیم باشتر بوو. دڵە کرایەوە. بە تاکید نیشتیمان زۆر جوانە بەس ئێمە نرخی نازانین ئەگەر ئێمەش نەبین ئاخرین نایزانن ئەوانەش بۆ جەحیم. یەکەم شت کە شوێن کە سەردانێکە هایتەوە بۆ سلێمانی چی بۆ چۆ؟ حەتمەن ئەچیتە لای خوشک لەبەرەوەی خوشک جێی دایکە لەبەرەوە ئێستا من لای خوشکەکانم. خوا لێو نەسەنێ وەک زین. تەمەن درێژ بی مامۆستا گیان. ئەزیزی منە.